ئەوەی کە پێویستە بوترێ ئەبێ هەموو شتێک لە بناغەوە باسی بکرێ، لە بنچینەوە باسی بکرێ. بناغەی ئێمەی میللەتی کورد دەگەڕێتەوە بۆ 2700 ساڵی پێش ئێستاکە. لە 2700 ساڵ پێش ئێستاکەوانێ هەرچی دراوسێکانی ئێمە هەیە لە فەوتاندنی ئێمە ئیش دەکەن. خاڵێکی گرنگ هەیە ئەویش پێگەی جوغرافی ئێمەیە. ئێمە پێگەی جوغرافی داخراومان هەیە، پەیوەندی بە عالەمی دەرەوە پچڕاوە لەلایەن ئەو لەلایەن ئەو گەمارۆیانەی لە دراوسێکانمانەوە گەمارۆ دراوین لە کۆنەوە هەتاوەکونی ئێستاکە. خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە، بەرژەوەندییەکانی زلهێزەکانی جیهان لەگەڵ بەرژەوەندییەکانی گەلانی دراوسی ئێمە یەکی گرتۆتەوە لە پەڕاوازەکردن و پارچە پارچەکردنی ئێمەدا. ڕۆژنامەگەرییەکانی ئێمە کە لە سەرەتاوە هەڵیان هەڵیان داوە هاتوونەتە کایەوانێ نەتەوەیی بوون، ڕێکوپێک بوون. بەڵام ئەم بارودۆخەی کە ئێستا ئەگوزەرێ ڕۆژنامەکان لە خزمەتی حیزبەکانی کوردستاندان. حیزبەکانی کوردستانیش پێیان خۆش بێ پێیان ناخۆش بێ لە گەورەیانەوە هەتاوەکو نێ بچووکیان بە دەستی ڕاستەوخۆ بێ یا بە دەستی ناڕاستەوخۆ بێ لە ژێر کاریگەری و دوژمنەکانی ئێمەیە ئیش دەکەن. دەستی دەرەکی لە پشتیانەوەیە دەیانجوڵێنێ. ئەگەر نا دەبوایە لە سەرەتای ساڵی 1945 ەوە لە کاتی دروستبوونی پارتی دیموکراتی کوردستانەوە گرنگی لە هەموو گرنگیەک زیاتر گرنگی بدرایە بە پەروەردە، جارێکیکە بە پەروەردە، جارێکیکە بە پەروەردە بۆ دروستکردنی تاکێکی تێگەیشتووی پێگەیشتووی کورد لە خۆگەیشتوو کە بە قسەی هیچ کەسێک نەخەڵەتێ و بە قسەی هیچ کەسێک بڕوا نەکا بێجگە لە کوردایەتیەکەی خۆی. ئەو فلیمانەی کە بڵاوەکەنەوە بە تایبەتی تورکییەکان و ئەو فلیمانەی کە شەڕ و شەڕەنگێزی تایە و ئەو فلیمانەی کە دەسەڵاتدار دائیمە تایە سەرکەوتووە، ئەمانە ئەبن بەهۆی لێکترازانی هەموو پەیوەندییەکی نێوان تاکەکانی ئێمە و دەستی دەرەکی هێنێتە پێشەوانێ و ئەو میدیایانەی کە هەن خۆیان دەستی دەرەکی لە پشتیان خزمەتکاری دەستی دەرەکین. من نازانم چۆن چۆنی باسی دەستگایە بکەم چوار قەناتی تەلەفزیۆنی هەبێ یەک بەرنامەی پەروەردەیی تیا نەبێت ئەوانەی کورد ماکس کام بەرنامەی تایە کە پەروەردەییە ئەمەی نازانم کورد ماکسەکەیە کورد ماکس شۆیە کورد ماکس نازانم میوزیکە نازم پەروەردەیی لە کوێ هەیە دروست بابەتی مێژووی لە کوێ هەیە بابەتی فەلسەفی لە کوێ من تا ئێستا کە هیچ بەرنامەیەکم لەوانە نەبینیوە پێویستە بەرنامە داڕێژیەک بکە بۆ پەروەردەیەکی ڕێکی پتەو لە پۆلی یەکی ئیبتیدائیەوە نا لە ڕەوزەوە دەست پێ بکات تاوەکو نەکاتە بەرزترین بەرزترین دەسەڵا بەرزترین باڵا بەرزترین خوێندن و ئەمە من بە دەق لە کاتی خۆیان لە ساڵی 2005 و ئەو ناوانەیە نووسیمە بۆ پارتی و بۆ یەکێتی ئەگەر پەروەردەیەکی ڕێک و پێکی ئاوا بێتە پێشەوانێ لە ماوەی 25 ساڵی داهاتووە جیلێکی تازەیەتە پێشەوە نەوەیەکی تازەیەتە پێشەوە بیر و فکرێکی تازەیەتە پێشەوانێ ئەم گەندەڵیانەی کە ئێستاکە هەمانە ئەگەر هەمووشی نەوێ بەشی زۆری ئەچێتە دوا و دەوری نامێنێت لەبەر ئەوە ئەو کاتە ئەتوانین ساحێبی خۆمان بین ئێمە ئەگەر تێگەیشتوو بین پێگەیشتوو بین زۆر چاکترە وەک لەوەی کە دەوڵەتمان هەبێ بەڵام نەبان بین نەزان بین. بەو پێیەی کە میدیا یەکێکە لە کۆڵەکە گرنگەکانی دروستکردنی کۆمەڵگا، یەکێکە لە پێگە هەرە گرنگەکانی ناردنی پەیام، دروستکردنی کۆمەڵگا و کۆمەڵگای مەدەنی، هەروەها کۆڵەکەیەکی زۆر گرنگیشە بۆ پێکهێنان و دروستکردنی یەکێتی نەتەوەیی، یەکێتی نیشتیمانی، یەکێتی سەرجەم پێکهاتەکانی خەڵکی کوردستان و چین و چین و توێژە جیاوازەکان. بۆیە دەکرێت میدیای ئێمە ڕۆڵێکی گرنگ و زیاتر کاریگەرتر ببینێت لەوەی ئێستا هەیە، دەتوانێت ئەم قۆناغە تێپەڕێنێت کە قۆناغێکە تا حدێک دەتوانین بڵێین زۆر زۆر لە ئاستی پێویستان نەبووە، لە ئاستی خواست و داواکاریەکانی خواست و داواکاری نیشتیمانی و نەتەوەیەکانە نەبووە. بۆیە دەکرێت میدیا ڕۆڵێکی گرنگتری ببینێت لە ڕێگای ئەو پەیامانەی ئینێرێ، میدیاکاران، دامەزراوەکان، ئەو هێز و لایەن و خاوەنانەی کە لە پشتی میدیاکانەوەن دەتوانن ڕۆڵی کاریگەر ببینن لە ئاراستەکردنی پەیامێک کە لە خزمەت یەکێتی نەتەوەییدا بێ، یەکێتی نەتەوەییە کە لە بەرژەوەندی ئایندەی خەڵکی کوردستاندا بێ، لە بەرژەوەندی پێگەیاندنی نەوەیەکی دروستدا بێ کە کۆمەڵگای ئێمە پێویستیەتی، بە حوکمی ئەوەی کە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکە یاخود نەتەوەی ئێمە نەتەوەیەکە کە ڕەنگە پتر لە کۆمەڵگاکان و نەتەوەکانی تر پێویستی بە میدیایەکی کاریگەر هەبێ لە پێناوی دروستکردنی قەوارەیەکی نەتەوەیی یەکگرتووی بەهێز کە لە بەرژەوەندی خۆیدا کار بکات، وەکو چۆن نەتەوەکانی تر میدیا لە بەرژەوەندی خۆیان بەکاردێنن، میدیای ئێمەش بکەوێتە خزمەتی بەرژەوەندی نەتەوەییەوە، خزمەت بەرژەوەندی نیشتیمانییەوە، لەو پێناوەشدا هەوڵ بدات و کار بکات و هیواخوازین کە میدیاکاران بێ سڵەمینەوە، بێ دوودڵی پلان و ستراتیژی ئەوەیان هەبێ کە لە ئایندەدا میدیا ئەو ڕۆڵە گرنگە ببینێ کە لە خزمەتی بەرەوپێشبردنی ئاستی نەتەوەیی و ئاستی نیشتیمانی و یەکێتی نەتەوەییدا بێت.